لە چوارچێوەی ئەو چالاکیانی کە سەنتەری ڕایەڵ بۆ ئاڵوگۆڕی کەلتوری لە ناو دەرەوەی کوردستاندا ئەنجامیان دەدات بە مەبەستی ئامادەکاری بۆ ڕێخستنی شەوێک بۆ دیارربەکر لە ڕانیە و شەوێک بۆ ڕانیە لە ئامەد پێشوازی کرا لە وەفدێکی شارەوانی دیارربەکر کە سەردانی ڕانیەیان کرد بوو. ماوەی ڕابردوو شاندێکی سەنتەرەکەمان نرد و وڵاتی تورکیا لە نزیکەوە سەردانی شاری ئامەدی کرد لەگە سەرۆکایەتی شارەوانی دیارربەکر کۆبوونەوەیەکی ئەنجامدا تێیدا داخوازیەکی سەنتەرەکەمان برزکراوەتەوە بۆیان کە دەمانهوێت شەوێک بۆ دیارربەکر دایکی شارەکانی کوردستان لە ڕانیە ئەنجام بدەین و لە بەرامبەری ئەویشدا شەوێک بۆ ڕانیە لە دیارربەکر ئەنجام دەدرێت. خۆشببختانە ئەمڕۆ شاندێکی دیارربەکر بە سەرۆکایەتی جێگری سەرۆکی شارەوانی دیارربەکر و وەفدێکی یاوەری سەردانی شارەکەمانیان کرد و ئێستا لە ئۆفیسی سەنتەری ڕایەڵ بە یاوەری بەرپرسانی ئیداری ناوچەکە گفتوگۆمان کرد لەسەر ئەم پرۆگرامی کە پەیوەندی بە ئەنجامدانی چالاکیەکەەوەی هەیە کە لە بەرنامەماندایە لە سەرەتاکانی مانگی شەش ئەم چالاکیە کەلتوریە ئەنجام بدەین. لە ئامادەکاری ئەو شەوە کەلتوری فەرهەنگیانشدا کە لە بارگەی سەنتەری ڕایەڵ ئەنجامدرا سەرپەرشتیاری ئیداری ڕاپەڕین و قایمخامی خەزای ڕانیە و بەڕێوەبەری ناحیەکانی سنوورەکە و سەرۆکی شارەوانی ڕانیە و سەرۆکی زانکۆی ڕاپەڕین و لێپرسراوی سەنتەری ڕایەڵ و ئەندامانی سەنتەر ئامادەی بوون و سەرپەرشتیاری ئیداری ڕاپەڕین هەموو هەماهەنگی و ئامادەکاریەکی ئیدارەی سنوورەکەیانی بۆ بەڕێوەبردنی شەوی دیارربەکر لە ڕانیە نیشاندا. زۆر بەخۆشیەوە ئەمڕۆ پێشوازیمان لە وەفدی شارەوانی ئامەد بە سەرۆکایەتی کاک محەرم و وەفدی شاندی یاوەری کرد دیارە ئەو پەیوەندیانە بۆ ئێمە گرنگی خۆی هەیە بە تایبەتی بۆ شاری ڕانیە شاری دەروازەی ڕاپەڕین بۆی کە پەیوەندیەکی کەلتوری دروست بکەین لە بینی شاری خۆشەویستی ئامەد کە شاری دیارینی کوردستانە و وا بکەین کە هەست بە هیچ غەریبیەک نەکەین لە بینی پارچەکانی کوردستان بۆی کە لێک دابڕاینە و ڕۆ ئێمە دەبێت هەموو ئەو بەربەستانە بشکەین بۆی کە دووبارەیەک بگرینەوە. منیەت هەیە و مەها شەشان ده ئان دۆزدەی مەها شەشاندا لەوێ دەرا ئەم شەوێکی ئامەدێ لە دار بخن دوێ شەوێدا شانۆیەک مەهێ شانۆیەکی زۆر مەزن گەورەیە موزیکالێکە بە کوردی ئەم دخوازن وێ دەرا نیشان بدن هەروەها لەگەل وێ پێشەنگە هەک وێنەین دیارربەکر فۆتۆگرافین دیارربەکر لەوێ دەرا ئامەدی لەوێ دەرا وێ بکن و ئەروسا گەرمایی تێکلی د ناوبەرا مێ و باژاری ڕانیەدا چێبە هەروەها ئەم دخوازن پاییزێ مەها پاییزێ باژار شەوێکە ڕانیە لە دیارربەکر ساز بکن. سەنتەری ڕایەڵ بۆ ئاڵوگۆڕی کەلتوری ماوەی دوو ساڵە بنکەی سەرەکی لە ڕانیە دامەزراوە تا ئێستا پەیوەندی دەستەخوشکیان لەگەڵ شاری دۆلۆدی ئەمریکا و چەند شوێنێکی دیکە بۆ ئاڵوگۆڕی کەلتوری دروست کردووە و چەندین چالاکی جۆراوجۆری کەلتوریان لە دەرەوە و ناوەی کوردستان ئەنجام داوە. سادی محەممەد، کەناڵی ڕاپەڕین، ڕانیە.